لە دووتوێ سەردانەکەی ئەحمد داود ئۆغلو وەزیری کاروباری دەرەوەی تورکیا بۆ ئەمریکا لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا کە لە وەزارەتی دەرەوە پێکات لەودا جانکێری و هاوتاکەی داود ئۆغلو سەبارەت بە پەیوەندیەکانی دوو وڵات و پرۆسەی چارەسەرکردنی ئاشتیانەی پرسی کورد لە تورکیا قسەیان بۆ ڕۆژنامەوانان کرد. جانکێری پشتیوانی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکای بۆ پرسی ئاشتی لە تورکیا ڕاگەیاند و وتی کە ئەمریکا پشتگیری لە هەر هەوڵێک دەکات کە بۆ ئاشتی و ئاشتەوایی بێ. هاوکات وەزیری کاروباری دەرەوەی تورکیا وێڕای ئاماژەدان بە شێلگیری وڵاتەکەی بۆ چارەسەرکردنی ئاشتیانەی مەسەلەی کورد لە تورکیا سەردانی ئەم دواییانەی ڕێزدار مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستانی بۆ شاری ئامێد و دیدار و کۆبوونەوەی ناوبراو لەگەڵ بەرپرسانی تورکیا و کوردەکان بە یەکێک لە ئاماژەکانی جددیەتی وڵاتەکەی بۆ کۆتایی هێنان بە شەڕ و خوێن ڕشتن ئەژمار کرد و سپاسی دەوری باش و چالاکانەی هەرێمی کوردستانی لە پرۆسەکەدا کرد. شیاوی ئاماژەیە هەر لە چوارچێوەی سەفەرەکەی وەزیری کاروباری دەرەوەی تورکیا بۆ واشنگتۆن ئەنیستیتۆی بروکینگ کۆڕێکی لە ژێرناوی سیاسەتی دەرەوەی تورکیا لەبەردەم گۆڕانکاریە هەرێمیەکاندا بۆ ئەحمەد داود ئۆغڵو پێکهێنا کە لەودا ڕۆژنامەوانان لێکۆڵەران دیپلۆماتکاران کەسایەتی سیاسی و نوێنەری دەوڵەتان تێیدا بەشدار بوون وەزیری دەرەوەی تورکیا لە ئەنیستیتۆی بروکینگ لە بڕگەیەکی ئاخەوتنەکەیدا سەفەری سەرۆکی هەرێمی کوردستانی بۆ ئامێد بە گرنگ و مێژووی هێنایە زمان و هەوڵەکانی ناوبراوی بۆ یارمەتیدانی تورکیا بە مەبەستی چارەسەری ئاشتیانەی مەسەلەی کورد لە هەرێمەکەدا بە گرنگ و پڕبایەخ وەسف کرد. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.